ئەم پرۆژێ پێکات بوو لە پارچەی جلی ئافرەت کە بە درێژایی 4800 متر لە باخینالیەوە تا بەردەم دادگەی سلەیمانی ئەڕۆژ کارەکە و هەموو پارچانە لە بچووکترینیانەوە تاکو گەورەترینیان پێکات بوو لە پارچەی مینا لەگەڵ هەر مینەیە کە قسەکراو تاکێک بووە لە نێو کۆمەڵگەی کوردیە تاکێک بووە لە نێو کۆمەڵگەدا بەداخەوە ئەبوو کارەکە بۆ ماوەی دوو ڕۆژ بێت بەڵام دوێنێ شەو دۆخێکی ناهەموار ڕوویا لە سەر شەقام کە هەنێک خەڵک هەستان بە سوتاندنی کارەکە ئێمەش کارەکەمان لابرد لەبەر چی لامان برد لەبەرەوەی هەم شار بپارێزین لە مەترسیەکان و هەموو شۆفێرە بەڕێزانەی کە لەو ڕێگادا هاتووچۆ ئەکەن ئەو کارە لاببین و ژیانیان بپارێزین و ئەلمهم ئێمە کارەکەمان شوێنی خۆی گرت